باز لە قوربانی کردنەکەین بە شێوازێکی دروست، باز لە بڵاوبوونەوەی ڤایرۆسی تێخوێن بەربوونەکەین، باز لەوەکەین کە چۆن خۆمانی لێپارێزین تا ئەم ڤایرۆسە هەرچەند مەترسیدار بێ بەڵام بە خۆپارێزیەکان بتوانین ڕێگری لێ بکەین. بەتایبەت باز لە قوربانی کردنەکەین کە سبەی جەژنی قوربان و لە ماوەی 4 ڕۆژی جەژنی قورباندا مسلمانان ئەرکێکی ئاینی ئەنجامەدەن کە قوربانی کردنە. هەرچەندە قوربانی کردن یەکێک لە مەرجە سەرەکیەکانی ئەوەیە کە ئاژەڵێکی دروست و ئاژەڵێکی تەواو تەندروست هەڵبژێرێت بۆ قوربانیەکە و لەگەڵ ئەوەشە بە شێوەیەکی تەندروست قوربانیەکە ئەنجام بدرێت. لەگەڵ میوانەکەمان باسی زیاتری تەوەرەکەمانەکەین دکتۆر کارزان ئیدریس، پسپۆری نەخۆشی هاوبەشەکان. دکتۆر سڵاوت لێ ببەخێ. زۆر سوپاس، زۆر سوپاس بۆ کەناڵی کورسات، بۆ ئەم دەرفەتە، بۆی بتوانین لە ڕێگەی کەناڵی کورسات و بەرنامەکەی بەڕێستانەوە چەند ڕێنماییەک بێت بە هاوڵاتیان لەسەر ئەم نەخۆشە. دکتۆر، بەوە دەست پێ بکەین سەرەتا باز لە تای خوێنبەربوون بکەین و باز لە مەترسیەکان و بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە بکەین. بەڵێ، وەکو ئاگادارن ئێستا نەخۆشی تای خوێنبەربوون هەیە کە پەتایەکە موشتەرەکە لە بینی هاوبەشە لە بینی ئاژەڵ بۆ ئینسان و لە ئاژەڵەوە گوازرێتەوە بۆ ئینسان لە ئینسانەکان لە بینی خۆشیانە ئەگەر بە شێوەیەکی خۆپارێزی و تەندروست تەعامول نەکەی ئەگوازرێتەوە. خۆشبەختانە لە شاری سلێمانی تا ئێستا حاڵەت نییە بۆ نەخۆشیەکە. چەند حاڵەتێکی گومانلێکراو هەبوو پاش نەتیجەی فەحسەکان دەرکەوت، شوکر بۆ خوا حاڵەتەکان سالبە، یعنی نێگەتیفە حاڵەتەکان. بەس ئەوەی زەرورە لە ئێستا خۆپارێزیە بۆ ئەم نەخۆشیە کە ئێمە بەرەو جەژنی قوربانەچین، بەڕاستی قوربانی ەکرێ و نەخۆشیەکەش وەکو خۆتان ئاگادارن لە ڕێگەی حیوان و بۆ ئینسانە گوازرێتەوە، لەگەڵ تەعاملکردن لەگەڵ بەرهەمی حیوان بە تایبەتی گۆشت و شیرەکان. باش دکتۆر، جا ئێستا مادام باسی تای خوێنبەربوون کرا، یەکێک لەو نەخۆشیانەیە کە بەبەردەوامی ئەوترێت بەتایبەت لە ئەم چەند ڕۆژەیە کە قوربانی کردن ئەکرێت زۆر زۆر هاوڵاتیان ئاگایان لەسەری بێ. بابینە سەر ئەوەی کە چۆن هاوڵاتیە کە قوربانی ئەکا ئەتوانێت وا بکات نەبێتە هۆکاری گواستنەوەی نەخۆشیەکە. شێوازی قوربانی کردن لە ئێستادا لەبەرەوەی کە ئەم نەخۆشیە بڵاوە پێویستە هاوڵاتیان وشیار بن لەوەی کە ئاژەڵەکانیان ببن لە کوشتارگە فەرمیەکان سەر ببڕن. بەڕاستی چونکە هۆکاری گواستنەوەی نەخۆشیەکە وتمان ئاژەڵە، لەناو ئاژەڵیشە جۆرە مشەخۆریەکەی پێوترێت گەنە. ئەم گەنە هەر کاتێک بەر ئینسان بکەوێت ڕاستەوخۆ تووشی نەخۆشیەکە بێ. ئەگەر ئاژەڵەکە توشبووی نەخۆشیەکە بێ بە هەمان کات بەرکەوتەوە هەبێت لەگەڵ گۆشت یان لەگەڵ خوێنی ئاژەڵەکە، بە هەمان کات مەترسیە بۆ سەر توشبوون بۆ سەر مرۆڤ. لەبەرەوە ئێمە بێ وشیار بین، هاوڵاتیانە بێ وشیار بێ کە ئاژەڵەکانیان بەرن بۆ قوربانیکردن لە کوشتارگەکان سەر ببڕن. لەبەر ئەوەی لە کوشتارگەکانە پزیشکی تایبەتی پسپۆر هەیە، پزیشکی ڤێتنەری هەیە، لەوێ پشکنینی پێش سەربڕین و دوای سەربڕینی شەکە. لە هەمان کاتیشە لە کوشتارگە فەرمیەکانە شوێنەکەی پێوترێت چیلین ڕووم، شوێنی سارکردنەوەی گۆشتەکەیە، کە ئەم گۆشتە لەوێ هەڵەگیرە بۆ ماوەی 12 بۆ 24 سەعات عملەیەکی بەسەرایەت. لە کاتێکە ئەگەر بۆ نمونە ئاژەڵەکە توشبووی ئەو حاڵەتەش بێ، لە کاتی بوونی ئەم ئەمەلیە پی ئێچی ئەو گۆشتە دابەزێ، ئەو ڤایرۆسە تەحەمول ناکات، ناژی لەناو گۆشتەکە. ئەمە گۆشتی قوربانیش ئەم پرۆسەیە ئەنجام دەدرێت؟ خۆی ئەبێ بکرێت. بەڕاستی ئێمە بۆیە ڕێنماییین بە هاوڵاتیان زیاتر قوربانی لە ڕێگەی کوشتارگە فەرمیەکانەوە بکرێت بۆ ئەوەی تووشی ئەم حاڵەتە نەبن، گۆشتێکی تەندروست و سەلامەت بێتە بەردەستیان. بەڵێ. دکتۆر، ئەمەی کە بەڕێزت باست کرد شێوازە دروستەکەی بوو کە چۆن بە شێوازێکی دروست و تەندروست قوربانیەکە ئەنجام بدرێت. بەڵام کەسانێکان ڕێنماییە تەندروستیەکان جێبەجێ ناکەن، ئەچنە مەیدانی ئاژەڵان، خۆیان سەربەخۆ ئاژەڵێکە کڕن، ئەیەن نەماڵەوە قوربانیەکە ئەنجام بدەن. ئەم ئاژەڵە ئەگەر هەڵگری ئەو ڤایرۆسە بێ، هەڵگری تای خوێنبەربوون بێت، تا چەند مەترسیدارە بۆ ئەو ماڵی کە قوربانیەکەی تێ ئەنجام بدرێت و بۆ ئەو گۆشتەی کە دابەشێک دێ بەسەر ماڵەکە؟ بەڵێ، قسەیەکی زۆر جوانە. تەبعاً یەکەم مشکلە لەم نەخۆشیە ئەوەیە کە ئاژەڵەکە هیچ نیشانەیەکی نییە، ئاژەڵەکە خۆی توشبووە بە ڤایرۆسەکە، هیچ نیشانەیەکی نییە. یعنی تۆ ناتوانی وەکو ئاژەڵێکی نەخۆش تەعاملی لەگەڵا بکەی. ئاژەڵێکی دروستە لە ڕووی جەسەدیەوە، لە ڕووی جوڵەوە تۆ یەیتە ئەم ئاژەڵە سەرەبڕی لە هەمان کاتە توشبووشە.
اگر نید لرگی کشتارگی کشتارگکان و سری نبرید با عملی کی تندرستیان رواد زور زور مترسی داره لبروی تو آجالکه سر بری ویروس اگر لخوینی آجالکه کاملی لیکن او عائله بونم نه او کسی که آجالکه سر بری باشه وی کی ناتندرست برکوت ند لگل خوینی آجالکه زور زور مترسی داره چون که ویروس اگر لنا خوینی آجالکه او کاتا احتمال هي تو دس فيز بيه بخواني آجلا توش بوكا دس يعني بدم تابو نمنا بچاو تا لو ركوا يعني فيروس اكا غوازدتو لهما كاتا اگر برين يكلا دس تاها بي دي سانو فيروس اكا غوازدتو توش بي باشا جا دكتور استا لواني هاولاتي اك ام پرسيارة بلايو دروس بيت اللايت كاتا اكا چهتا اوشواني كدياري اكرت بفروشتني آجلا كان جناب بتباسد کرو تد هیچ نشانه کی نیا ام نخوشه بلام دانه هندگ نخوشی تر هبید نشانه با آجلا که در بخوا نم کاتا اگر هاولاتی چو آجلا که بکره رینمایی برایزد چیه بوی ابه کم یک لنشانه کانا لو آجلا یا آسایی به اگر نشانه کی بینین بنا آسایی کم یک که ابید و ابید که بزانه ام آجلا بکلنه هر بوی نیکره والله خوی بعام نخوش آجل که نخوش به دیاره یعنی بچاو دیاره یعنی هنگ فحصات هی که کریب و آجلی نخوش یکم اوی که بچاو ای بینی آجل که لرو لعوازه بونمونه پاشان لمختبریه درکه یکم آجل بدرستی نخوشه یا نه بس سوارت بم نخوشی که ایسه هی تایخون بربون نشانه نیم بدر لطایخوان برمون لانه نخوشی دیکش هبه لنه آجالانا که تا راده کش به آجالا که در که بدر لوی که لاوازی اکا آیا نشانه تر هیا؟ با تاکی چون نیا نشانه اوی هیا با نمونه لروی هناسدان او آجالا تاو نیا لروی پشمین و زور پشمی احتمالی کرمی جگری هبه يعني بعام زياتر نخوشي كان ديارة اگر عجل جگه لم نخوشي فيروسه نبه زور نخوشي تر با عجلكو ديارة هاولاتيان خواه نتوانن جايب كانوا ورين مايش لفزيش كوار گرن يعني لو فروش يارانه ور بگرن كان لو شنائي شاكن براس بل دكتور من ايكي هاولاتي بون منادرا و سيكم يعني كسي كي خزمم قربانية كات گوشتا كاينة ممالم من دلني يعني ملا گوشتا که اما ام گوشتا بچر رگاك قربانيه که انجام دراوه بله بچر رگاك که تندروستا یا خود بو جوارانيه من چی بکن بو اوی که ام گوشتا هاتو تا مالا کما و نبیت مترسی بو سر خومو اندامان خیزانه که زور درست گوشتی قربانی که تا مالا که تو کو جنابت فرمود تو نازانیم اجالا توش بو یعن توش بو نایه لبرو یکم رنمای خو پاراسن لتندروسی سلیمانی و کوی اما به حالاتیان ما تو آل رگی تی مکانش منو اوی خانمانی مال یعنی او کسی که تعامل لگل او گوشت آکا به دستکش لدسکا براسی بله اوی دستکش لدسکا لکاتی پارچه پارچه کردنیم گوشت او حاضر کردنی دانانی لفریزر او نمون لفریزری سلاجا یعنی لناو برادا بو ما اوی تقریبا هفته یک بو در روش چوکا ویروس اکا نتوانه لدر اوی خانه زیندو تا فتره که زور بمینه تو یعنی اما خوشبختانه اتوانین تا حدی که باش کنترولی بکن و بدر لوش یک کس تعامل بکن لگل او گوشتا همو کس یک دستی بری نکوه لگل شا با کلاندن لپنجاو شش پلیسه دی با ماو نیو ساعت ویروس اگه خوی لناو چی یعنی ویروس یکی ضعیفه براسی ویروس یکی اونه با قوت نیا تنها پیسمان بخوپارزی تنها بخوپارزی اتوانین خو ما پارزی لم نخوشه بله باشه بله. وکو تعقیم کردنی اوشوانه که گوشتا که ایتیای پرچه پرچه اکرد که رستکن که برکوتنی راست و خویانه به لچه رای که اکو پاکش بکرن و تعقیم بکرن بله پاکش کرن و ایسا وکو لغین مایکان شابلا وان کرده تو ایم وکو تندور سیسلیمانی با مادی کلو را کره بلا سا پینج ترکیز اکی بونم نخستی ماده که اگرش نبو فاست هی لهمو مالکه پیاله فاست بو یانزه پیاله او تیخلاو کی او کاتا او شونی پی تعقیم کی که گوشت کو تیا ور کرو لهما کاتا او کرستانش که گوشت بو ور کرنی گوشت کا به کار هنا اتوانی پی تعقیم کی تو به هیچ شوی میکروب کی تیا نامه بله دکتور سبارت با پشکنینه کان کله نو کوشتارګه انجام مدرت ولالان پزیشک بار زکان او ام پشکنینه انجام مدرت بله ام پشکنینه دونیای تواویات کا هیچ آجرلک اگر تخمین مربونیج نبود، هر ویروسی که تربیت کام آجرلک به تواوتی تندروز بید،
پاشان روانه بکره با کشتارو ل تیم پزشکی کان در نجات؟ به تأکید و کوباس ما کرد ل بدایت و ل کشتار گان دو فحص کرد فحصی که اویک عجلاقیت کشتار گبو سر برین پیوتر پریس لاوتر یعنی پیش او بچه او فحص کرد کام عجلا ل روی جسدی و لواز نبی نخوش نبی کاملا فحصات پزشک بررسان لیو پزشکی ویتنری فحصی بود که بچه وای بینن دوای سربرینیش پزشکی پسپوری تر هلا همه کشتارگا یه فحص بو او عجلاکا بو جسدی او عجلاکا بو ناوسکی او عجلاکا سیوجگر او آنی اگر حالتی ببین رید اتوانی بلین لسان و پینجی نخوشکان لوکاتا کنترول کردن و پیدا زن ری تو رف زکری گوشت کرد. یعنی روزانه اگر خود هم پشنه کشتارگی سلیمانی لوانه بدیان عجل سر براو گوشت کرد رف زکری ولی برای شیاو نبود بوی حاولاتی بکاری بند. دکتر هرچند لانه پزشکی که قصه کردن لانه پزشکی که برز لبوارکی خوی ازیت را اتوان قصه لگسر که بلا مکو اوی که برز لسری خوان دبیت و زنیاریت هبه کسی اگر خوان خواسا استا توشی نخوشه که به لچه لانه کاته که لچه موده که پیوی در که بید که توش بوا بله پرسیاری که زور بجه طبعا رگکانی گواسنوی دو جواره لانسان و لعجل و بو مروف لعجل و بو مروف لرگه گنه و گوازره تو جورک میروی که پیوتری گنه لناو گنه کانیشا تایپی که پیوتری هایلو ما ام گنه اگر راستو خو بر مروفکه بکوه چوکه گازی لیگره حلگری ویروسکش به گنه که او که تا لماوی سی بو پینز روژه نشانکانی درکه چوکه سریعتر ایشکه و کوایا تو با درزی ویروس که کل بیت لشی انسان که باشه رگ دوم اوه تو تعامل که یو کوت من لگل گوشتی عجله کی توش بو باشه عجله که سر برا او گوشت که بو هاتوا تو تعاملی لگل آکی دست پیز بو با بو ویروس که عجله توش بو که یعنی گوشتی عجله توش بو که دست بر دم تکیه بر چاو تکیه یعنی بر برینی که اوان تقریبا کاتکی پیچی لبینی حوت روش بو لبین پنج روز با حد با هشت روز آبی کمتره یعنی بلم زیادتره کاتکی با عامش نخوشه که دو قناغه قناغه کن نشانه کنی عام و کوه مک پتایی که تایی برزیه یا آزاری شانو ملیه یا آزاری معدیه یا آزاری جمگه کنیه اگر لام کاتا هر نشانه پتایی باتی ل کاتی جشن قربانه لبروی با کارهنانی گوش زوره بید و قربانی کردن زوره بید هر حوالات یک ام نشانانه ها بو پیویست سردانی پزیش بکن لبروی بدایتی قناقان اتمن وکو همو پتایی کتر نشانکان یک یکا بس لقناقی دوما نشانکانی خوین بربون دست بکن که علاج کردن و چاره سر کردنیشی زور زو قرصه او کاتا خوین بربون لپوکی نخوشکان للوتی لدمی لهمو اززاکانی لشه و پلی سور درکوید و خوان بربونه که زوره به حتی که اگه تا او رادهی که امن خوش از زختی ده وزید و توشی شوکو بران آب لسوشیال میدیا ای بینین کسان اکن هرچن ویروسی شبه به طیبت ام تای خوان بربونه هیا رنگ رسمی کش دگر آجالا که یا بگرید لسوشیال میدیا ده بینه تو بلای او من بربانه کم کرد بله چی ده بو کسان؟ والای اوی اما رنمایی وزاری تندروسی معنی براسی براس قیم قیم سلیمانیش لکنگریه که روش نامنوسی باس رن مایخانی کرد. داوال حوالاتیان که این به هموشی و یک خوان رگان دن که قربانی کردن و سربری لسر جاده و لمالکان و لکوالان کان بکره. لبروی تو نکره. ارکی کی اینی بجای بیاری که قربانی کردن لهما که تا خود یان عائلکت یان خلقانی تر بیبی با قربانی بو ام نخوشه. چون که نخوشه کی مترسی داره رجی مردن لنیوان دبو چلا لسطا. یعنی اگر بونو منا دکس نخوشه که بگیره با همو اگر یک احتمال هی چوار کسی هن ببنه قربانی و بمرن یعنی دعوال حولاتیان اکن که رین مایخان جا بجا کن لکاتی قربانی کردن کلو پلی تایبتی لبر کن بتایبتی اما شانازی نیا تو قربانی ها کردو اللہ بهی شوی بهی شوی شانازی نیا اصلا شانازی اوی تو رین مایخان جا بجا که بوی خوتو حولاتیان سلامت جا دکتر کارزان استا جناب دو هر وحا حو کرانی برزد ببر دعامی تیشک اخن سر اوی خاتونی مالو بدست کشوا لسر تخته یک لسر اوشوینه که
گشتک پارچه پارچه کد ایشکی کرد و تر تعقیمی بکا اینجا او چقوی با سوزکان با بابتی تری خواردن بکر نهنه ام رنمایان واحی لکاتی تری شک ایشالله ام پتایش بچه تابه واحی لکاتی تری شهر لورزکانی ترا پیویز بکد با گشتی تری تناند رچاو بکره تو جیبه جیبه بکره؟ بتأكيد بتأكيد طبعا پاکو خاوانی يعني يكم لايني باريزغاري كرنا لنا خوشي يعني خاتو نمال دائما أبي أو كلو فلاني كبو غوشت يك بكاري هيني بو سوزو ميو بكاري نيني براسي شكا بس تايخون بربوني اما نخوشي برو سلامان هي حمي مالتا مان هي همان بهمان شو لا غوشتي مريش كو تو شبي او كاتا تو او چاقو كلو فلكا بكاري هيني بو غوشتي مريش كا بو سوزكا بكاري هيني او کاتا ریخوش کرده به بوی توشی او نخوشه بودی یعنی پاکو خوانی به هموش شویه درست خانمی مال چوکا او وسیله و درست کردنی خواردن و آماده کردنی سفره نبرو پاکو خوانی اوه لو دست پیو کرده لهمو کاتا کانا نک لکاتی تایخون بربون و تعامل کردن با گوشت قربانی لیستا پیویسه همو کاتی او رنمانه جب جب کار دستگیش لدستی آبه یعنی لوانی خانوکه خوی نخوش به اصلا تو خوارنک آماده که لونی خوارنکش پاک بیه بس خوبی بیه با هوکاری وی که خوارنکه پیز بیه تو با باکتریاگ با ویروسی کو بگواز را تو با اندامانی تیخ زمان بله بله دکتر بردوام باز لواک ریل ججنی قربانا وی که زور مترسیدار بیت فریدانی پاشماوی آجالا بله تا چند مترسیدار اللہ امن خوشیه که بلاو لطایخ من بربونا که پاشماوی آجالا که فری بیرید لسر شقام نشونه گشتی کنه بله طبعا پاش ماوی آجال ابی برگی که تندروس لناو ببری یعنی اوی که بینین او دیمانانا که لکاتی بداخ و لکاتی ججن قربان ای بینین لسر جاتکان بونمونا خوری و کول حیوانک لسر جاتک کوتوا ناوسکی حیوانک کوتوا اما بدر لوی که سیمای که ناشرین بلاو کرنوی نخوشیشا میشو مگز تیاکو بیتو بوگنکا یعنی سیمایی ناشرین نداو هم لروی تندروسی شو براسی کاریگری خرابی هیا و بطایباتیش لم حالتی نخوشی تایخون بربونه آجال خلوانه با نمونه گنکه لناو خوریکه آبه گنکش توانای جوله هیا بروات یعنی یعن لرگه آجال کتر و بگوازره تو که آجال که توش نبو لم گنو توش بیتو دوبار یعنی پیویستا حوالاتیان لواو شیار بن که ام قربانیان کرد او پاشماوی آجلا ورگ به خوری آجلا که بپکریت کیسی کتابه تو ببری با کشتارگه کن آن باشه که دروس لنایی بر زور زور سپاس بارن ما یکنی برز دکتر کرزن انشالله هاولاتین هاو کاره بن بای که ام پتایش برواتو دور بکره تو لحریم کردستان انشالله هیچ شوینک توشی نبه سپاس بارن زور سپاس بارن زور سپاس بارن